گەورەی میلەتێ کە شێر دەکرێت و وەک خۆیان دەفەرمون دەستکرد ئێست لە زانایان و شاعیران و هونەرمەندان دەنێ بەڵێ ئەو ئاشکرایە ئەو ئاشکرایە و ڕێزە لەلایەن دەسەڵاتی کوردیەوە لە تاجی کۆمەلگای کوردی ناجی بێ 19 ساڵە گەندەڵی دزی و ڕاو و ڕووت و کوتکوژی و ئەمانە هەمووی شادەی مێژوون بەسەر سیاسەتبازەکان و شەڕەخۆرەکان و شانخوارەکانی کوردەوە من دەڵێم تۆ بڵێ جێلێک هەبێ بڕوا بەو ڕێزلێنانەی هونەرمەندان بکات کە لە دوای ڕاپەڕینە کە لە دوای ڕاپەڕینەوە پشتگوێ خراون و دەسەڵات شەرمەکات لایەکیان لێ بکاتەوە یاخود دەبێت دەسەڵات چمە دەستێکی هەبێت ولە پشت ئەم سیناریۆیەوە چ فلیمێکی ئامادەکراوی پێشوەخت ئامادەکرابێت و دەبێنێت بۆ نمونە ئێستا حەمەزیزا خوا لێ خۆش بووە ئەوسا خوا لێ خۆش بوو نەبوو لە ماڵەکەی خۆیە ئەیتوانی قسە بکە بۆ نمونە ڕێزدار کاک حەمەزیزا هونەرمەندی شاعیر کەی پێویستی بە ڕێزی دەسەڵات هەیە لە کاتێکا دەسەڵات سربەی زۆری هاوڕێکانی لە شەڕی دەسەوی خەی براکوژی براکوشتو چوار دەوری بە نیشتیمان فرۆشان گیرەوە ئەم کەڵە هونەرمەندە کەی پێویستی بۆ دەستە لەرزۆکانە هەیە کە لە ڕۆژانی مەردی و جەسارەتدا لە ناز و نیامەتا بوون لە دوورەوە ئەوانیش لە دوورەوە بە دووبین سەیری مەرجی کاتی پێشمەرگەیان دەکرد ئاخر ڕێزدار حەمەزیزا خاوەنی سروودی کاتی پێشمەرگەیە کە ترس و نەرزی بۆ نایارانی شۆڕش کە ترس و نەرزی بۆ نایارانی شۆڕش بڕی بۆ ئاواز و هەڵبەست و هەنگاوەکە شیاری خۆی بوو هەمەزیزا خاوەنی گۆرانی پاکانەیە کە سەرتۆپی گۆرانیەکانی لە دوای گۆرانی ئەیپەرێەوە کە نەک دەست ڕێزدێنان بەڵکو ڤیزەی چوونە دنیای نەمری و گەورەی پێبەخشیوە کۆتایی دەهێنم بۆ سیناریۆ خێزەونانەی دەسەڵات و داوا لە هەموو زانایان شاعیران هونەرمەندان دەکەم ڕۆژانی سەختی خەباتی خۆیان لەیاد نەکەن و بزانن چێ دەتوانێ خەڵات بۆوان ببەخشێ دەشتوانم ئەو مافە بەخۆم بدەم کە ڕێزدار حەمەزیزا خۆی مەدالیای شەرەفمەندی و گەورەیی و گەورەییە وابە یەخەی گەورە و شوشی کوردەوە خۆ ئەگەر بە تەواویش توانای شکاندنی ئەو سنورانەم هەبێت کە پل بە هەومە ناو دنیای هونەری هاوڕێم کات حەمەزیزاوە سەروەختێ بە گەورەیی خۆی پێنووسەکەم مەست و حەیران دەکات و بە نەتەوەی کورد دەڵێم کەمتەر خەمی ئێوەیە دەسەڵات شان و شەکویچی خۆی بە گەورەی حەمەزیزاوە بادەرەدات و لە ژێر سێبەری خۆی هونەرەکەیدا پاکانە لە کەمتەر خەمی خۆی دەکا بەسەرێکی ترەوە هەمیشە حەمەزیزا داهێنەر بوو توانی بووی گۆڕان بەسەر هەموو شتێکی خۆی دەوە خەڵکی شادهێنێت ئێوەش ئەو دێمانە و خەڵاتم بەیاد مەکەن مێژوو بکەن بە دادوەیێ دوای بڕیاری خۆی لەسەر با دەسەڵاتی دی ئاوهایە ئاوها دەهەیە پاکانەی خۆی بکات یەکێک هونەرمەندانمان ڕاکێشەتە تیڤی ڕووزەردەکانیانەوە ئەنێ بۆ ماوەی ساعاتی خۆیانی پێوە با بدەن کار دوای ڕۆژ ببێ بە دیکۆمێنتێ ئەوە نیە ئێمە کردوومانە بەداخیشی زۆرەوە من هاوڕێیەکم لە چێشتووە تەنها هونەرمەند نەبوو تەنها پێشمەرگە نەبوو خۆشەویستی گەورە چێشتی کوردستان تەنگیزی واڵی لە هەموو جگەجێسکەی هەموو کەسێکا دەزێنێتەوە دەیان و هەزارانی وەک خاڵە هەمەوە نیۆشەوە ئاخی بۆ هەم لە چێشە حەمەزیزا ئەو مرۆڤ گەورەیە بوو لە ناو خێزانەکەی خۆشدا کەسب و کارەکەی مناڵەکانی خۆی بە گەورەیە مەزیزانی من لەبیرما ئەتیزانم